وزارتي پێشمەرگەی حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند لە سنوری قەزایاکری ئەستێرێکی پێشمەرگە لە بەڕێبەرەتی مەشقی سەربازی بە دەستڕێژی گوللە کوژراوە. وەزارەتی پێشمەرگەی حکومەتی هەرێمی کوردستان ڕاگەیاندایەکی بڵاو کردەوە تێیدا هاتووە ئێوارەی ڕۆژی 15 ئیلولی 2022 لە سنوری قەزایاکری عەقیب سابر جومعاکری ئەفسەر لە بەڕێبەرەتی مەشقی سەربازی وەزارەتی پێشمەرگە لەلایەن کەسێکی لەناسراو دەستڕێژی گوللە لێکرا. ئاماژە بەوە ژراوە لە ئەنجامی دەستڕێژی گولەوە لە شوێنی ڕووداوەکە. ئۆفسەرەی پێشمەرگە دەست بەجێ جاری لە دەستداوە، دەڵێت هاوسەر و مناڵەکەشی بەوەی دەستڕێژی گولەوە بریندارە بن. هەر بە گوێرەی ڕاگەیاندنەوەی وەزارەتی پێشمەرگە لە ئێستادا تیم ئەمنیەکان دەستیان بە لێکۆڵینەوە لەسەر ڕووداوەکە کردووە. ئەمان لە کاتێکدایە بەرەبەیانی ئەمڕۆ هەینی بڵاوکرایەوە کە بکوژی عەقیدەکەی ئاکرێ دەستگیر کراوە.